مامۆستای جیزان کۆ تەجروبەی کرد بەڵێ تەجروبەی کرد وتی بزانم ئەم خەڵکە با بڵێن ئەم خوێندکارانە لەبەردەستمان چەندێک ڕووکەشی و ڕواڵەتین چەندێک سەطحی و کەفەری و توێژاڵین چەندێکیش بەڕاستی لەناو ئەم خوێندکارانە جەوهەریان تیایە خەڵکی بە جەوهەر جەوهەر ناخی مەسەن عەقڵی عەقڵی باتنی پێیڵێت ئەلێ ئێوارەیەک وتی بە خوێندکارەکان وتی دەعوەتی منن ئەڕووینە ئۆفیسەکەم لە ئۆفیسەکەم لەسەر مێزەکەم قاوەتان داوای قاوە داوەتی قاوەتان بووینەکەم قاوە فنجانی زۆر جوان پیاڵەی زۆر جوان ڕازاوە لەسەر سینی جوان لەتێکی مێزەکە لەو دیوە پیاڵەی کۆن فنجان و با بڵێن ئەوان پیاڵەی کۆن ئەکسرێتی تەلەبەکان هاتن دەستیان بربە بۆ فنجانە تازەکان ئەوەی کە جوانە و جەمالیەتی هەیە و مع العلم فنجانە کۆنەکان چی تیایە قاوەی جوانی تیایە با بڵێن قاوەی قەزوانی سا ئەکسرێتی خەڵک حەزی لە قاوەی قەزوانە ئەمی تر قاوەی تاڵی تیایە دوایی کە ئەی خۆن هەستیان کرد قاوە خۆشەکە لەو لایە لە کۆنەکایە هەیە ڕووکەشە ئەوە ژیانیش ئەوەیە بەڕاستی ئێستا ئەمڕۆ مامۆسا تەیب بیسەر بە ڕێزەکان بینەر بە ڕێزەکان ئینسان ڕووکەشی نەڕوانێ بۆ ژیان ژیان کە بە ڕووکەشی بۆت ڕوانی کە تووشی نەخۆشی دەرونی بوویت ڕووکەش فریاد ناکەوێت نە سەیارەکەت نە ڤێللا نە مەسبەح نە مەسەن پارە دانراوەکەی قاسەکەت نە ئەوە دەوڵەمەنەکانی ئەمڕۆ ئێستا کەمێکیان نەبێت هەر ڕاکە ڕاکەیە بۆی پارە کۆکەنەوە ئەی دوایی ئەبێت لە عیلاج و لە ئەو شتانەی خۆیان سەرفی بۆ زەکاتی لێنەیە بەزەیی نەبووتیایە اینجا بەڕێگای نامەشروع پەیایی کرد خەم و خەفەت زوڵمی لە خەڵک کرد دوایی سەرنجام چی ئەوە بەو نوە ڕووکەشبوون لە حەیاتا زۆر مشکلێ بەڕاستی بۆیە باسی جەوهەرمان کرد بەڵانس و میزانیەتی ئینسان بە سەنتەری وەتی سەنتەری ئینسان بەڵانس و میزانی ڕائەگرێت